کابرایەک لە دەرگای بەستامیدا وتی بەدوای بەستامیە ئەگەڕێم، بەستامیش وتی منیش خۆمیش بەدوای ئەگەڕێم. یعنی ئێمەی هونەرمەند و مۆسیقی و شاعر یعنی لە کارەکانمانەوە خۆمان خۆمان ئەناسین. من خۆم لە دێ لە دایک بووم بەڵام دێم لە بیر نایە. ئەو گەڕەکەی کە لە بیرم دێ کە هاتینە کەرکووک لە سەرەتای ناوڕاستی پەنجاکانە مسەلا بوو. لە مسەلا لەوێ سەف قوتابی یەک و دووم تەواو کرد لە قەڵا ئەم خوێند. یەواش یەواش چووم بۆ بەغا لە حەفتا لە حەفتای شۆ دەرچووم لە 76 دەرچوومە دەرەوە بۆ ئیسپانیا. حەزمە کرد بمە شتێک بەڵام نەمەزانی چی من چووم بۆ مەسرحی خەریک بوو بمە مومەسل بەڵام وتیان یەکێکات وتی ئەگەر تۆ دەورەکت بدەینێ سمێڵ بتاشی ئەیتاشی وتم نا وتی تۆ نابیتە مومەسل قۆناغی سەرەتاییم ئەو شتانە بوو کە لە دەور و پشتم ڕووی ئەدا هەرچیم بدرایە فەقیر و هەژار و خۆشی و ناخۆشی لە بەردەم ببوایە ئەوانەم ڕا دوایی کە چوون بۆ ئیسپانیا زیاتر تەرکیزم خەڵک نەما لە دەرەوە هەتر نیزک بوومە لە خودی خۆمەوە زیاتر هاتمە ناو پێشمەرگە وەختی خۆی دووبارە گەڕامەوە بۆ مەوزوعی دەرەوە ئەتر ئێستا هەمسان گەڕاومە تۆ بۆ خۆم بەڵام لە سروشتا خۆم ئەبینەوە. ڕەشەکە ڕەش و سپی بوو وانە ڕەش و سپی گرافی کە گەیشتمە ئیسپانیا یەواش یەواش هونەرمەندیان زۆر بە قووەت هەبوو جگە لە بیکاسۆ و دالی و میرۆ و ئەمانە یەکێکیان لە دنیا هەمووی بەناوبانگترە تاپێس متئەسر بووم بەوان یەکێ تریان هەبوو زۆرتر متئەسر بووم کە ناوی بەو ناوی مانۆلۆ میارێس یەواش یەواش ئەو سپیانە نەما هەمووی بووە ڕەش بەس چ ڕەشێ ڕەک ڕەشێکی مەسەن وەک پلاستیکی سبوخ کراوێ قومم ئەهێنا قومم دانا لەسەر لەوحەکە وشک و ئەبوو ئەلقان دوای ڕەشمە لەبیرم دێ خاولیم ئەهێنا پانتۆڵی خۆم ئەدڕی کۆنەکان دامەنا ئەم کرد بە لەوحە لەوحەکان من کۆلاج بوون هەرچی بواە بە ڕەش ئەمپۆشی. یەکەم جا محازەرەم وت مام جەلالیش لێ بوو بەس بۆ نەگبەتی ئەو کاتە هەمووی سلایدی ئیسپانیا بوو هەمووی ڕەش بوو لەوحەکان تەواو بوو محازەرەکە مام جەلال وتی ئەمە چییە تو لە ئەوروپاوە توی ئەمە پێشمەرگە نەگبەت لێرە تو هەمووی ڕەش غێر دوو سێ ڕوو ژنی ئافرەتی ڕووت لەبان ئاو بێن باە ڕەسم وەرگدایە ئەمە چی ئەمانە چی سفادەیەکی بۆ پێشمەرگە ملازم عومەر شتی نووسی لە کتێبەکەیا نووسی بووی تو کوڕی باشی من تۆم خۆشەوێ مؤدەبی بەس من لەم خەت و خوتوتەی تو تێناگەم ڕۆژ هەر ڕۆژ ڕۆیی ڕۆیشتن دایان لە شوعیەکان لە پشت داشتا منیش دامان بۆی نارد کاک عومەر تۆ کوڕی باشی من تۆم خۆشەوێ زۆر مؤدەبی بەس لەم تەق و توقەی تو تێناگەم.